الذين آمنوا يضحكون بناوي دەستگای پەروەردەوە بە خێراتنێکی گەرمی یەکیەکتانەکەین دەستان خۆش بێ سوپاسانەکەین سوپاسی ماندووبوونتانەکەین ڕەمەزان بکەینە دەورەیەکی مکەسەف و چرت بۆ خۆ گەرمکردنەوە خۆ ئامادەکردن تاکێکی ڕازگۆ تاکێکی دڵسۆز تاکێکی ساڵح تاکێک کە ترسی خوای لە دڵا بێت تاکێک کە ئەوەی ئەیکا لەبەر ڕازیکردنی خوا و لەبەر ئەنجامدانی عەبدایەتی